وەکو ڕاگری کۆلێژ زۆر خۆم بە خۆشحاڵ دەزانم کە ئەمڕۆ لە ساڵیادی یەکەمین ساڵی دامەزراندنی سایکۆفێر قوتابیانی بەشی دەروونزانی کۆلێژەکەمان بەشدار دەبم. لە ڕاستیدا ئەو پرۆژەیە پرۆژەیەکە کە بیرۆکەی قوتابیانی ئێمەیە بە هاوبەشی لەگەڵ قوتابیانی زانکۆی سۆران. من هەمیشە کە ئەو بیرۆکان لەگەڵ باسکردم هەمیشە هەستم بە شانازی کرد لەو کاتەوە کە قوتابیانی ئێمە بەڕاستی چاوەڕوانی زۆر شتی باشتریان لێ دەکرێت، چاوەڕوانی دەستکەوتیان لێ دەکرێت، چاوەڕوانی بەرهەمی باشیان لێ دەکرێت. بۆیە من هەر لەو کاتەوە پاڵپشتیان بووم و پێم وایە کە ئەو نمونە جوانەی کە ئەوان پێشکەشیان کردووە بە دڵنیاییەوە دەبێتە هاندەر، دەبێتە پاڵنەر، دەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە قوتابیانی دیکە لە ئاستی جیاواز لە زانکۆ لە دەرەوەی زانکۆ چاویان لێ بکەن. بۆیە من دەستخۆشیان لێ دەکەم، هیوای بەردەوامیان بۆ دەخوازم، هەروەکو لە وتارەکەی ئێوەشم ئاماژەم پێدا، هیوادارم کە دوای دەرچوونیشیان لەناو ئەو پرۆسێسە هەر بەردەوام بن، قوتابیانی دیکە فێرکەن. ئەوانەی کە دەڕۆن واز نەهێنن، ئەوانەی کە دەشێن بەردەوام بن، بەم شێوەیە ژمارەیان زۆر دەبێت، پڕۆژەکە فراوانتر دەبێت، دەستکەوتەکان زیاتر دەبن، هەر ئەوەی کە ئێمە چاوەڕوانیان لێ دەکەین بەو شێوازە دەبێت، دڵنیام پانتایەکەی فراوانتر دەکەن لە هەموو ئاستێکدا، هەم ستوونی هەم ئاسۆیی، بە شێوەیەک کە مامۆستایانیش بگرێتەوە کە ئەوان ماندووبوونی خۆیان زیاتر بکەن، ئەرکی زیاتر بکێشن کە زۆر پەرە بە کارەکەیان بدەن، ئەو پەرەدانە بە کارە بە کاری خۆیان هەم بۆ پسپۆڕیەکەیان باشە، هەم بۆ ڕووهەڵماڵڕاوی و چاوکراوەیی خۆیان باشە، هەتا من پێم وایە بۆ دەستکەوتنی هەلی کاریش کە پاشەوەی دەردەچن کە ئەزموونێکی جوان و باشە، بۆیە هەر ئەوەندە پێ دەکرێت کە زۆر زۆر دەستخۆشیان لێ بکەم، پیرۆزباییان لێ بکەم، سوپاسی خۆمیان بۆ دەربڕم، هەروەکو کە پێشتریش لەوێ بە هەڵشۆدەنەرانی ساڵیادەکەم گوت، هەمویان سوپاس و پێزانی خۆمیشان ئاراستە دەکەم بە فەرمی لە کۆلێژی خۆمان، بۆیە من دەستخۆشیان لێ دەکەم و سەرم پێیان بەرزە و جێی شانازی. دەستان خۆش.